بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه وأمته أجمعين أما بعد. خۆشەویستانم، سەلامی خوای پەروەردگارتان لێبێت. لە دوای ئەوەی کە باسی ئیرهابی فکریمان لای خاچپەرستان و مەسیحەکان کرد، جا بەڕاستی خاچپەرستەکان چی وەکو تاک چی وەکو جەماعەت بێبەش نەبوون لە ئیرهابی فکری و کردویانە و هەروەها زۆر جار ئەو ئیرهابە فکریە سەری کێشاوە بۆ ئەوەی کە مقابلەکانیان لەناو بەرن و حتی یعنی وەکو منظماتیش ئەبینین کە وەکو منظمەی کلوکس کلان کە ساڵی 1866 زاینی دامەزراوە لە ئەمریکا، ئەم منظمەیە ئیشیان سووتاندن و کوشتن و سربڕینی ڕەشپێستەکان و هەروەها غەیرە مەسیحەکان بووە کە زۆر ئیشی ڕەهابیان کردووە و حتی ینی شعار و لۆگۆکەیان بۆ ترساندنی خەڵک خاچێکە و بە ئاگردراوی، کە ئەمە دەرات لەسەرەوەکە کەسێک گەر سوکایەتی بە خاچ بکات یان بە سوکایەتی بە سپی پێست بکات ئەوە ئەسووتێنرێت. جاگەر بێت و سەری مێژووی تەنها ئەم منەظەمەیە بکەین، ئەبینین کە چەندێک ئیرهابی فکریان کردووە و هەروەها و چەندێک خەڵکیان کوشتووە لەبەر خاتری ئەو دوو مەبدەئە، دیفاعکردن لە مەسیحیەت لەگەڵ سپی پێستەکان. و لە ئەمڕۆ ئینشاءاللە باسی ئێرهابی فکری لای یەهود، لای جوولەکە ئەکەین و زمانی هەر کەسێ بکەینەوە. ئێرهابی یەهود و کوشتاری یەهود بۆ غەیری فکری یەهود مەشهورە و بەربڵاوە. هەر لەو کاتەوەی ئەوان وا بیریان کردوتەوە کە غەیرە یەهودیەکان گوێدرێژن و خوای یەهود دروستی کردون بۆی یەهود لەسەریان سوار بێت کە نەسی تەوراتە و غەیری ئەوەی کە ئەڵێن بۆیە ئەم ئینسانانە خوای یەهود لەسەر شێوەی ئینسان دروستی کردوون، خۆی لە ئەسڵ ئەمانە حەیوانن، ئاژەڵن، بەڵام خوای یەهود بۆی یەهود لێیان بێتاقەت نەبێت لەبەرەوەی خزمەتی یەهودەکەن خستنەتە سەر شێوەی مرۆڤ و ئینسان بۆی یەهود لێیان بێزار نەبێت. لە کاتێکا ئینسان بۆ شێوە بیرکاتەوە، ئاساییە کە هەستێت بە قەتڵ و عام و کوشتنی بەرامبەرەکەی. و زۆر دەزگایان هەیە و زۆر مؤسسە و منظماتیان هەیە، لەوانە گەر سێر بکەین مۆساد کە هەر لە دێر زەمانەوە ئیشی مخابراتی و ئیشی تەفر و ناکردنی ئەو کەسانی کە مخالف بە ئیسرائیل ئیشەکەن و تەعذیبدان و سوکایەتی پێکردن و تەشهیر و هەموو شتێکیان ئەنجام داوە و تەنها ینی چەند مجلدات تا ئێستا نووسراوە لەسەر مۆساد و ئیشەکانی مۆساد و فکری مۆساد کە پێویست ناکە ئێمە لێرە باسی بکەین. و هەروەها ئەگەر سەیری ماسۆنیەت بکەین کە ئەمش دیسانەوە سنعەتی یەهود و جوولەکەیە، کە ماسۆنیەت حساب بۆ غێر یەهودی ناکات، یعنی حساب بۆ ئەدیان بە شێوەیەکی عام ناکات کە سنعەتی جوولەکە خۆشیەتی. وابین کە ماسۆنیەت ئەوەی کە کردوێتی و ئەوەی کە لێ وارد بۆ ئەوەی کە پێی هەستاوە، بەڕاستی زۆر لەوە زیاترە کە ئینسان بتوانێت باسی بکات. تەنها کورتە خاڵێکە لە بەیاننامەی ساڵی 1900 کە لە پاریس ئەو کۆنگرەیە و مؤتەمەرە بەسترا، لە بەیاننامەکەیان هاتووە وەکو ماسۆنیەت ئەڵێن: إننا لا نكتفي بالانتصار على المتدينين. ئێمە تەنها بەوەندە اکتفا ناکەین کە سەربکەوین بەسەر کەسە دیندارەکان و معابدهم، واروەها شوێنی خواپەرستنیان، واتە مزگەوت بێت یان کەنیسە بێت. إنما غايتنا الأساسية هي إبادتهم من الوجود. بەڵکو ئەوەی کە مەبەستی سەرەکی ئێمەیە بریتیە لە نەهێشتنیان، هەڵکێشانی ڕەگیان هەر لە بنچینەوە. یعنی ئەوان وا نابینن کە تەنها بۆ نمونە کەسە متدەینەکان واز لە دیندارەکەیان بێنن و هەروەها واز لە شوێنی خواپەرستنەکەیان بێنن، بەڵکو ئەبێت هەر لە وجود نەیان هێڵن، بۆیە وجودی ئەوان زەرەری بۆ ئەمان هەیە. و ئەوەی کە زیاتر ئێمە مانەتیشی بخەینە سەر بریتیە لە کتێبی تەلمود کە شەرحی تەوراتە و لای یەهود زۆر کتێبێکی معتەمەدە و حتی لای هەندێکیان لە تەورات مهمترە، وەکو ئەڵێن ئەگەر کەسێک تەورات بەبێ تەلمود بخوێنێتەوە ئەوە گومڕا بووە و نابێت تەورات بەبێ تەلمود. و هەندێکیان فەضلی ئەدەن بەسەر تەوراتە و هەندێکی تریشیان وتیان نەخێر نابێت چونکە تەورات لەو زیاتر. بەڵام المهم لای هەموو یەهود کتێبێکە زۆر معتەمەدە و کتێبێکی باوەڕ پێکراوە. و دکتۆر مستەفا عەبدولمەعبود وەری گێڕاوە و تەبعەی یەکەم ساڵی ساڵی 2009 کە دار الطیبە طبعی کردووە لە شەش مجلدی گەورە. کۆمەڵێک شتمان لەوە دەرهێناوە پێمان خۆشە کە بیان خەینە ڕوو و پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام وەکو ئیمامی طەبەرانی ڕەحمەتی خوای لێبێت ئەگەڕێتەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی باسی بەنی ئیسرائیل ئەکا ئەفەرموێ إن بني إسرائيل كتبوا كتابا ئەفەرموێ بەنی ئیسرائیل کتێبێکیان نووسی فاتبعوه وتركوا التوراة کتێبێکیان نووسی شوێن ئەو کتێبە کەوتن وازیان لە تەورات هێنا مەبەست پێی تەلمودە و لەم تەلمودە بینین کە زۆر بابەت هەیە بەڕاستی کە هەمووی ترسناک یعنی لەوانە گەر بێت و سەیری تەلمود بکەین ئێمە ئەبینین بە تایبەت یعنی داگیرکردنی خوا تەنها بۆ ئیسرائیل واتە غەسبکردنی خوا بۆ خۆیان تەنها خوا موڵکی ئیسرائیلە. ئەبینن زۆر جار لە تەلمودە کاتێک کە دوعاکان یان غەیری ئەوە ئەڵێن یا ئیلاهەنا ئیلاهە ئیسرائیل، یعنی هەر ئەوەندە خوای ئیسرائیل، ئەی خوای ئێمە، ئەی خوای ئیسرائیل، یعنی خوا موڵکی ئەوانە و بەس. ئەبینن کە زۆر جار لە مجلدی یەک لاپەڕەی 55 لاپەڕەی 63 و لە مجلدی پێنج چەندین جار هەر ئەمە هاتووە کە باس ئەکات خوا تایبەتە بە ئەوان. خوا موڵکی کەسی تری پێوە نیە غەیری یەهود. و زۆر شت ئەبینن کە لە تەلمودا هەیە لەوانە ئەڵێ إذا نطح ثور الإسرائيلي ثور الغريب فإنه يعفى. ئەڵێ ئەگەر بێت و گایەک دوو لە ڕۆژنابتان ئیسرائیل خاوەنەکەی ئیسرائیلی بوو شاخێکی دا لە گایەک هی غەیرە ئیسرائیلی فإنه يعفى ئەوە ئەبێ لێی خۆش بێت لێی خۆش بووە هیچ تاوانێکی لەسەر نییە. أما إذا نطح ثور الغريب ثور الإسرائيلي بەڵام ئەگەر گای کەسەکە کە غەیرە یەهودیە شاخێک بدا قۆچێک بدا لە گایەکی ئیسرائیلی فسواء كان غير مؤذن أو مشهور الضرر يعوض عن الضرر كاملا. ئەڵێ بەڵام ئەگەر غەیرە ئیسرائیلەکە دای لە گا ئیسرائیلەکە ئەوە پێویستە کەسەکە ئەڵێ ئەگەر زیانی بەرکەوت بێت یان شتێک لە زیان ئەوە پێویستە هەموو زیانەکە کابرای غێرە ئیسرائیلی بکەوێتە سەری و پارەی زیانەکە بدات. تەلمود مجلدی چوار لاپەڕەی 42. ئەبینین کە چۆن فەرق لە بەینی یەهود و لە بەینی غەیرە یەهود ئەکرێت حتا لە قۆچی گایەکیشە چ جای لە بابەتی خوێن. و دیسان لە تەلمود لە مجلدی چوار لاپەڕەی 61 ئەڵێ أن كل من يتسبب في فقدان نفس من إسرائيل فينطق عليه ما ورد في التوراة كأنه قتل العالم كله وبالعکس. ئەڵێ ئەگەر کەسێک بێتە هۆکاری نەمانی کەسێکی ئیسرائیلی ئەوە وەک ئەوە وایە و تطبیق بێ بەسەریا ئەو نەسەی کە لە تەوراتە هاتووە هەر کەسێک ئیسرا هەر کەسێک ئیسرائیلێک بکوژێت وەک ئەوە وایە هەموو خەڵکی کوشتبێت لە جیهانە. یعنی ئیسرائیلێک ئەوەندە بەهای هەیە ئەگەر ئیسرائیلێک بکوژی وەک وایە هەموو جیهان بکوژێت. بەڵام خوای پەروەردگار سبحانه وتعالی ئەفەرموێت لە سوڕەتی مائیدە هەر کەسێک کەسێک بکوژێت، یعنی ئەگەر کەسێک بکوژیت مسلمان بێت غیرە مسلمان بێت فكأنما قتل الناس جميعا وەکو هەموو خەڵکی کوشت بێت. ومن أحياها ئەگەر بێت و کەسێک زیندوو بکاتەوە فكأنما أحيا الناس جميعا وەکو هەموو خەڵکی زیندوو کرد بێتەوە. خوای گەورە فەرمووت ئەوەیە لەسەر بەنی ئیسرائیل نووسراوە و ئەوە بۆ بەنی ئیسرائیل نێردرابوو، بەڵام بەنی ئیسرائیل تەحریفی تێ ئەکەن بەوەی ئەگەر کەسێک ئیسرائیلێک بکوژێت واتە غەیرە ئیسرائیلی خوێنەکەی خوێنێکی بێ ئەزشە، بەڵام ئەمما خوێنی ئیسرائیلی یەک نەفەری وەک ئەوایە هەموو جیهانت کوشت بێت. و بەڕاستی ئەم بابەتانە ئەبینین کە زۆر بەربڵاوە لە ناو یەهودا و یەهود بەو شێوەن و حتا ئەگەر بێت و سەیر بکەین یعنی یەهود زۆر تربیەی خەڵک ئەکەن. و خەڵکی وا پەروەردە ئەکەن لەسەر کیبر و تەعالی و خۆ بە گەورەزانین. وەک ئەگەر بێت و سەیر بکەین لە تەلمودا لە مجلدی 4 لاپەڕەی 61 ئەڵێ على كل واحد أن يقول من أجل خلق العالم. پێویستە لەسەر هەموو کەسێک واتە ئیسرائیلەکان بڵێ لەبەر خاتری من هەموو جیهان دروست کراوە، هەموو جیهان لەبەر خاتری من دروست کراوە. یعنی ئەوان خەڵک بەو شێوە پەروەردە ئەکەن. جا بۆیە تەبیعیە ئەگەر کەسێک وا بزانێت لەبەر خاتری ئەو هەموو جیهان دروست کراوە، ئەی تەبیعیە لەبەر خاتری خۆی هەموو جیهان کاول بکات. جا بۆیە ئەوەیە پەروەردەی ئەوان. و باسی عقوبات دەکات لە مجلدی 4 لاپەڕەی 169 کە عقوبات لای یەهود چەند جۆرێکە: ڕەجم، سووتاندن، خنکاندن. خنکاندنیان هەیە، سووتاندنیان هەیە و هەروەها کوشتنیان هەیە. جا عقوبات لای ئەوان بۆ نمونە ئەگەر کەسێک سزای سووتاندنی بدرێ بەسەرا هەتاوەکو ئەژنۆی لە زبڵ و پیسیدا ئەنێن، واتە هەتاوەکو ئەژنۆی هەمووی لە قوڕ و لە پیسی و لە زبڵ لە پاشەڕۆ هەتاوەکو ئەژنۆی ئەچەقێنرێ پێیە و پاشان پارچەی ئاگر ئەکرێ بەدەمیا هەتاوەکو خوارەوە و هەموو گیانی ئەسوتێنێت. و ئەوانەی کە ئەو عقوبانە ئەدرێن، یعنی کۆمەڵێکن، نامانە بە تەفسیل باسی عقوبات بکەین لای ئەوان، بەڵام ئەمما با بزانین ئەم سزانە لای ئەوان هەیە. و حتی ئەڵێ ئەگەر کەسێک بێت و کاری فاحیشە لەگەڵ ئاژەڵێکا بکە، ئەڵێ بێ خۆش و ئاژەڵەکەیش هەردووکیان سزاکەیان بەسەرا بچەسپێنرێت، هەردووکیان سزاکەیان بەسەرا سەپێنرێت. ئایا بۆ نمونە ئینسانێک ئەوە ئەکات، ئاژەڵەکە تاوانی چییە؟ وحتى لە نصێکی تەوڕاتا هاتوو، ئەڵێ لە تەلمودیشە لە مجلدی 4 لاپەڕی 183 هێناوێتی، ئەڵێ ويكون شعبك جميعا أبرارا ويرثون الأرض إلى الأبد. ئەڵێ شەعبەکەی تۆ شەعبێکی باش ئەبن و ئەبن بە شەعبێکی چاک، شەعبێکی هەڵبژێردراو و هەتاوەکو دنیا دنیاە زەوی ئەبێتە موڵکی ئەوان و ئەوان دەست بەسەر زەویا ئەگرن. جا ئەبین ئەوان خاوەنی ئەم نەسانەن، خاوەنی ئەم فکرەن، بۆیە هەمیشە هەوڵیان داوە کە بەرامبەرەکەیان لەسەر خشتە و لەسەر خەریتە بسڕنەوە. و هەر لەم شێوە ئەبینین ئەگەر بێت و سێر بکەین باسەکات، ئەڵێ ئەگەر کەسێک، یعنی ئەوانەی کە لە ئاخیرەتە لە قیامەتە هیچ بەشێکیان نییە و هیچ پاداشێ وەرناگرن و لای خوای پەروەردگار هیچ ئەرزش و بەهایەکیان نییە. هەر لەو بارەوە ئەڵێ قولی رابع قیبا هێنایە، ئەڵێ كذلك لمن يقرأ الكتب الخارجية. هەر کەسێک کتێبێک غەیرە کتێبی یەهود بخوێنێتەوە ئەوە لە قیامەتا بەشی نییە. مجلدی 4 لاپەڕەی 183. هەر کەسێک کتێبێکی غەیرە یەهودی بخوێنێتەوە ئەوە لە قیامەتا هیچ بەشێکی نییە و خوای پەروەردگار پاداشتی ناداتەوە و بگرە سزای ئەدات. ئەبینین لێرە ئەم جمودی عەقڵە، ئەم عەقڵ نەجوڵاندنە، یعنی هەوڵدان بۆ گەوجاندنی بەرامبەرەکەیان کە هەوڵ ئەدەن ئەوەی لە ژێر دەسەڵاتیانایە هیچ نەخوێنێتەوە، گوێ لە مخالف نەگرێت، بەوە ئیترسێن ئەگەر کەسێک ئەوە بکات لە قیامەتا بەشی نییە. و حتا لە مجلدی 4 لاپەڕەی 185 باسی ئەوە کات ئەوانەی کە بتپەرست بوون، ئەوانەی کە بتیان پەرستووە، ئەڵێ ئەگەر کۆمەڵ بوون ئەو خانووکەیان بەسرا شارەکەیان تێک ئەدرێت و بەس هەموو شتەکانیان ئەڕوخێنرێت و سەرەت و سامانەکەشیان ئەخورێت و بەهەدەر ئەدرێت. بەڵام ئەمە ئەگەر تاک بوو ئەوە تاکەکانە ئەبێ ڕەجم بکرێن. ئەگەر تاک تاک بوو، بۆ دانە دانە هەیە کە بتپەرستن، جا بتپەرست شمولی هەموو دینێکات غەیرە دین یەهودی. یعنی بەڕاستی ئەمە ترسناکە، زۆر پێویستە ئێمە ئاگامان لەوە هەبێت. و دیسانەوە نەسێک لە تەورات لە تەثنیە. و لە تەلمودیش لە مجلدی 4 لاپەڕەی 323 هاتووە ئەڵێ أجري حق الرب العادل وأحكامه مع إسرائيل. حقی خوای پەروەردگار و حکمەکانی خوای پەروەردگار لەگەڵ ئیسرائیل هاتووە، واتە حەق هەمیشە لەگەڵ ئیسرائیلە. یعنی ئەم دەمارگیریە بۆ قومیەت و بۆ شعبی ئیسرائیل، حەق هەمیشە بێ لەگەڵ ئیسرائیل بێت. ئیسرائیل هەرچی وت هەر ئەوەیە، نابێت تۆ غەیری ئەوە هەڵبژێریت. و غەیری ئەوە تەقدیسکردنی خۆیان و ئیضافەکردنیان بۆ لای خوای پەروەردگار، ئەمە زۆر بەرچاو زۆر ئەبینرێت. و وشەی شعب الله المختار کە بۆ یەهود هەڵبژێردراوە هەمووی لە ئەثنای ئەوە. و حتی دیسانەوە لە مجلدی دوو لاپەڕی 212 لە کتێبی تەلمود ئەڵێ باسی ئیسرائیل کە ئەڵێ شعبك المقدس. سەیرکە یەکەم ئەم ئیضافەیە و دوای ئەوەیش یعنی کە داوا لە خوای پەروەردگارەکەن ئەڵێ چی؟ شعبك المقدس، ئەی خوایە شعبەکەی تۆ و شعبە پیرۆزەکەت. هەم پیرۆزی هەم ئیضافەکردنی خۆیان بۆ لای خوای پەروەردگار. و دیسانەوە ئەڵێ لە یەکێکی تر لە نەسەکان ئەڵێ ما أحب بني إسرائيل الذين لقبوا بأبناء الله. چەند خۆشەویستن، چەند شیرینن ئەوانەی کە بەنی ئیسرائیلین و ئەوانەی کە لەقەبیان وەرگرتووە و ناوێندراوە بەچی؟ بە بەنی ئیسرائیل، بەچی؟ بە کوڕی خوا والعیاذ بالله، نەوەکانی خوا. ولا تزال المحبة الفائقة تظهر لهم. و بەردەوام ئەم خۆشەویستیە، ئەم مەحبوبیەتیە دەرئەکەوێ بۆیان، واتە هەمیشە ئەوان مەحبوبن و خۆشەویستن. لأنهم لقبوا بأبناء الله، لەبەر ئەوەی ئەوان لەقەبیان وەرگرتووە بەچی؟ بە نەوەکانی خوا. حيث ورد، هەروەک وارد بووە، جا نصێکە دیسان لە تەورات لە تەثنیە، أنتم أبناء للرب، ئێوە هەمووتان کوڕن بۆ خوا والعیاذ بالله. تەلمود مجلدی 4 لاپەڕەی 312. ئەبین ئەوان بەو شێوە بیرەکەنەوە، ئەوان خۆیان بە کوڕی خوا ئەزانن، خۆیان و بەس، غەیری خۆیان قسەیان قبول ناکرێ، گوێیان بۆ ناگیرێ. و دیسانەوە لە تەلمود لە مجلدی 4 لاپەڕەی 293، یعنی بەڕاستی زۆر شتی تایە کە حەقوا ئینسان پێ بکەنێت. یعنی ئینسان گەر دراسەی کاملی، ئێمە ئیشمان ئەوە نییە کە دیراسەی تەلمود بکەین بە کاملی، بەڵام ئەمما تەنها ئەوەندەی کە سوکایەتیکردنیان بە غەیرە یەهودی و تەقدیسکردنی یەهود و ئەمانەی کە هەمووی سەری کێشاوە بۆ ئیرهاب. ئەبینی ئەڵێ إذا وجد غريب واقفا بجوار بئر الخمر، ئەڵێ ئەگەر غەریبێکمان بینی، غەریب مەبەستیان پێی غەیر یەهودیە، یان زۆر جار لەفظی جوێم، ئەمەش دیسانە مەبەستیان پێی غەیر یەهودیە. ئەڵێ إذا وجد غريب واقفا بجوار بئر الخمر، ئەڵێ ئەگەر بینرا غەریبێک غەیر یەهودیەک وەستاوە لە تەنیشت بیرێکی عارەق، وكان له دين فإن الخمر يحرم وإن لم يكن له دين عليه فإن الخمر يباح. مجلدی 4 لاپەڕەی 293 لە تەلمود. ئەڵێ ئەگەر یەهودیەک وەستا بوو لە پەنای بیرێک، ئەگەر غەیر یەهودیەک وەستا بوو لە پەنای بیرێکی عارەقە، و ئەگەر بێت و قەرزی لای یەهودی بوو، ئەوە عارەق لەسەر ئەو کەسە حەرامە، نابێ عارەق بخواتەوە. بەڵام ئەگەر قەرزی لای یەهودی نەبوو، ئەوە عارەق حەڵاڵە بۆی مباح. یعنی سەیرکە ئەوەندە تەعسوب و نەدەمارگیری وای لێ کردوون، ئەگەر قەرزی لای یەهود بوو لەبەرەی قەرزی لای یەهودا عارەق حەرامە لەسەری، بەڵام ئەگەر قەرزی لای غەیر یەهودی بوو یان قەرزی لای یەهودی نەبوو، ئەوە عارەق حەڵاڵە بووی. یعنی ئەمانە ئەبینین کە ئەمە ئەو پەڕی هەوا و ئارەزوو و نەفس تێکەڵی ئەم حکمانە بوو. و ئەم شتانە ئەگەر بێت و دیراسە بکەین بەڕاستی بە کاملی ئەو کاتە ئەزانین کە ئەمان چۆنن. و لە هەمان مجلد لە ئەڵێ ئەگەر شارێک، واتە لە هەمان لاپەڕە هەمان مجلد کە مجلدی چوارەکات لاپەڕی 279، ئەڵێ ئەگەر هاتوو شارێک غەیرە یەهودی و یەهودی تیا بوو. المدينة بها جويم وإسرائيليون شارێک غەیرە یەهودی و ئیسرائیلی تیایە. ئەمە حوکمەکەی چییە؟ ئەمە باسی عراق ئەکات. ئەڵێ مباحە، ئەو کاتە عراق مباح مادام هەردووکیانی تیایە. وفي المدينة التي كلها جويم تعد محرمة. ئەڵێ بەڵام لە شوێنێکە کە هەمووی غەیرە یەهودیە و کاتە عراق حرامە. حتى عراق لەبەر خاتری یەهود حەڵاڵە کرێ لولا، بەڵام ئەمما لەم لا مادەم یەهودی و جوولەکەی لێ نییە عراق حرامە. یعنی سێرکە بەڕاستی ئەم شتانە زۆر عجیبن. مجلدی 4 لاپەڕەی 293. حق وایە ئینسان عەقڵی بجوڵێنێت و باسی غێر یەهودیەکان ئەکات، جەژنی غێر یەهودی. ئەڵێ لەو کاتێک کە کاتی جەژنی غێر یەهودیەکانە، ئەڵێ سێ ڕۆژ پێش ئەوە، سێ ڕۆژ پێش جەژن و سێ ڕۆژ دوای جەژن نابێ قسەیان لەگەڵ بکرێت، نابێت تعاملیان لەگەڵ بکرێت، نابێت کڕین و فرۆشتنیان لەگەڵ بکرێت، نابێت معاملیان لەگەڵ بکرێت. بۆ؟ ئەڵێ لأن ذلك يحزنه، ئەڵێ لەبەر ئەوەی ئەوە بێتاقەت یەکات، غێر یەهودەکە بێتاقەت ئەکات، با بێتاقەت بێ. مجلدی 4 لاپەڕی 279. یعنی ئەم معقدیە هەوڵدان بۆ بێتاقەتکردنی بەرامبەر، هەوڵدان بۆ غەمبارکردنی، و زۆر بەداخەوە ئەبینین کە خۆشیان وا نیشانەدەن کە ئەو پەڕی متسامحن، لێبوردەن، هەزار منەظەمەیان لێمان خڕ کردووە، مافی مرۆڤ و چی و چی و چی و چی، هیچ چیشی لە ئەسڵا وجودی نییە، تەنها بۆ پاراستنی بەرژەوەندیەکانی یەهود، بۆ پاراستنی بەرژەوەندی جوولەکە، بەس ئەوەندە، لەوە زیاتر هیچ تر نییە. و ئەم هەموو ناوە گەورە، ئەم هەموو ناوە بریقەدارە تەنها ناوە، ئەمما لە ساحەی عەمەلە هیچ ئەسڵ و ئەساسێکی نییە. و ئەم توندیە حتی بەرامبەر خۆشیان، واتە گەورەکانیان بەرامبەر بە ئەوانەی کە یەهود بچووکترن لە ژێردەستیانان، ئەم توندیان نواندووە. لەوانە ئەوانەی کە حرەسی هەیکەلن، هەیکەل ئەو شوێنەی کە مەعبەدێکی گەورەیە خواپەرستی تێ ئاکەن، بە حسابی خۆیان هەیکەلی پێغەمبەر سولەیمان عەلەیهی سەلام لەوێیە. و لێرە ئەوان ئەڵێ ئەو کەسێک کە ئەبێتە حرەسی ئەوێ شەوانە مراقب ئەگەڕێت، ئەگەر بینی کەسێک خەوتووە، ئەڵێ فإذا اتضح أنه نائم يضربه، ئەڵێ ئەگەر دەرکەوت ڕوون بوویەوە کە خەوتووە، واتە حرەسەکە، يضربه لێدات، يضربه بعصاه كما كان يخول أن يحرق ثيابه. ئەڵێ ئەگەر بەو شێوە بوو ئەوە لێ ئەدات، هەروەک چۆن مخەوەلیشە بۆی هەیە ئەتوانێت جلەکانی لەبەریا بسووتێنێت. یعنی حتى لە ڕابی ئیلعزیەوە نەقل دەکات، ڕابی ئیلعزی ئەڵێ جارێک صوتێک هات، ئەڵێ لقد وجدوا ذات مرة خالي نائما فحرقوا ثيابه. ئەمە هەردووکیان لە تەلمود مجلدی 5 لاپەڕەی 377. ئەڵێ ڕۆژێک یان جارێک خاڵم خەوتە بوو، بینیان کە خەوتووە، جلەکانیان لەبەریا سوتاند. یعنی ئەبینین بەو شێوە عقوبەی خوار خۆشیان داوە. یعنی لەبەر خاتری ئەوەی کە حەرەسی هەیکەلە و خەوی لێکەوتووە، هەیکەل شوێنێکی پیرۆزیانە، ئەبێ جلەکانی لەبەریا بسوتێنیت. جا بەڕاستی ئەمە زوڵمە. و باسی ئەوانەیە کە ئاینێکی تریان هەیە غەیری ئاینی یەهودی، غەیرە جوولەکە. ئەڵێ أجمعوا كل أمتعتها وكوموها في وسط ساحاتها وأحرقوا المدينة مع كل أمتعتها كاملة انتقاما للرب. ئەڵێ هەموو شتومەکەکانیان کۆ بکەنەوە، هەمووی لە ساحەکانە کۆ بکەنەوە، واتە شوێنێکی چۆڵ بۆ وأحرق المدينة شارەکە بسووتێنن لەگەڵ هەموو شتومەکەکان بە تەواوی، بۆ انتقاما للرب، بۆ تۆڵەسەندنەوە لە پێناو خوای گەورە. یعنی هەر کەسێک غەیرە یەهودی بوو شارەکە بەسەر نابسووتێنن، هەرچی شتومەکیان هەیە بیسووتێنن. ئەمە بەم شێوە تۆڵە بۆ خوای گەورە ئەکەنەوە. حتى ئەمە نەسێکە لە تەثنیە لە تەورات و لە تەلمودیش لە مجلدی 4 لاپەڕەی 186 هاتووە. یعنی ئەبین بەو شێوە کە مادەم غەیرە یەهودیت خوێن و ماڵ و هەموو شتەکەت حەڵاڵە وەلەو ئەگەر تۆ مسالمیش بیت، بەڵام مادەم غەیرە یەهودیت ئەوە خوێنت حەڵاڵە تۆ. و دیورانت لە قصة الحضارة باسی ئەو کوشتوبڕەی یەهود دەکات لە مجلدی یەک لاپەڕەی 326 و 327. یعنی ئەڵێ حتی لە منطقەیەک 12,000 یەهودیان کوشت لە کەنعانیەکان و غێرە کەنعانیەکان. وحتى ديورانت ئەڵێ ولسنا نعرف في تاريخ الحروب، ئەڵێ ئێمە هەتاوەکو ئێستا نەمانزانی و نازانین لە مێژووی شەڕەکانە مثل هذا الإسراف في القتل والاستمتاع به. ئەڵێ بە درێژایی هەموو شەڕەکان ئێمە نەمان بینیوە ئەوها زیادڕەویکردن لە کوشتار و کوشتنی خەڵک و هەروەها تام و چێژبردنیش لەو قەتلە. یعنی ئەوان حەز و ئارەزوی قەتلیان کردووە، حەزیان کردووە خەڵکی بکوژن. حەزێکی شەڕانی هەمیشە لەناو یەهودا هەبوو، فکری یەهود بەو شێوە بوو، بەو شێوەشە. زۆر بەداخەوە ئەمانە ئەبینرێت و زۆر بەرچاویشن. جا وەکو دیوراند لە کتێبی قصة الحضارة باسی ئەکات، ئەڵێ یەهود زۆر شوێن، حتی لە شوێنێکە هاتنە منطقەیەکەوە 12,000 کەس لە کەنعانەکان و غیرە کەنعانەکانیان کوشت. لەبەر خاتری چی؟ لەبەر خاتری ئەوەی کە یەهود نەبوون و لەبەر خاتری ئەوەی کە هەندێک خلافاتیان هەبوو، لەبەر خاتری ئەوەی کە ئەبێت تەنها من هەبم. و باسی زۆر شتی عجیبە کا دیوراند و لە دواتر ئەڵێ لەو بارەوە ئەڵێ ولسنا نعرف في تاريخ الحروب، ئەڵێ ئێمە لە مێژووی جەنگەکانە نازانین کە شتێک هەبوو بێت مثل هذا الإسراف في القتل والاستمتاع به، شتێکمان نەبینیەوە وەکو ئەم زیادڕەویکردن لە کوشتار و خەڵک کوشتن و هەروەها چێژوەرگرتن لە کوشتنی خەڵک بەم شێوەیە. لە کتێبی قصة الحضارة لە مجلدی یەک لاپەڕەی 326 و 327. جا بەڕاستی ئەمە کاریثەیە بەڕاستی، و ئەمە لە مێژووی یەهود و لە تراثی یەهودا زۆر شتێکی طبیعیە. و لێرە دێنە کۆتایی ئەم دانیشتنە. إن شاء الله هەوڵ ئەدەین لە دەرسی داهاتوو ئەوەی کە ماوەتەوە لە سەر یەهود و ئیرهابی فکری لا یەهود تەواوی بکەین. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.